جنابی پارێزگاری کەرکووک و بەڕێوەبەری پۆلیسی کەرکووکەکەم کە ڕێگەیان پێدام ڕاست و دروستی ئەو ڕووداوی دوێنێ شاری کەرکووک وەکو خۆی بۆ خەڵکی بەشەرەفی شاری کەرکووک و بۆ ڕای گشتی ڕوون بکەمەوە. دیارە ئەم کارە تیرۆستەی دوێنێ کە ڕوویدا سەرەتا لە بەیانی دوێنێ کاتژمێر 9:45 دەقیقا ئۆتۆمبیلێکی هۆندای تیرۆریستان لە ناو شاری کەرکووک کە بۆمبی تەوقیتکراوی هەڵگرتبوو بە مەبەستی زەرعکردنی لە ناو شاری کەرکووک، خۆشبەختانە یەکێک لە بۆمبەکان بەخۆیاندا تەقیەوە. دو بدوای تقینەوەکە من وەکو بەڕێوەبەری پارێزی دام و دەزگاکان کە هەر تقینەوەیەکە بێ ئەبێ بە زووترین کات بۆ خۆم بگەمە نەخۆشخانەکان و بەتایبەتی نەخۆشخانەی کۆماری بۆ ئەوەی براپزیشکەکان بتوانن چارەسەری بریندارەکان بکەن و قەڵەباڵغیان لەسەر دروست نەبێ و هەم لە ڕووی ئەمنیشەوە. دیارە من بە گەیشتنی ئێوێم بینیم ئەو بریندارانە کە گەیاندران ئەوێ سێ بریندار بوون، ئەم سێ بریندارانە هەستم کرد ئەمانە هاوڵاتیەکی شاری کەرکووک نین کە برینەکە لە دەرەوە بێ و بۆمبەکە لە دەرەوە پیانە تەقیبێ بە حوکمی ئەوەی باروت و سوتاوی بە قاچیانەوە بوو. هەستم کرد ئەمە ئەم بۆمبە لە ناو ئۆتۆمبیلەکە بخۆیانە تەقیوە. بۆیە ڕاستەوخۆ دەستبەجێ پەیوەندیم بە بەڕێز کاک لیوا جەمالەوە کرد و ئاگادارم کردەوە بە سوپاسەوە، وتی هەوڵ بدە سەرەداوی کە دەستکەوێ. دوا بەدوای ئەوەش پەیوەندیم بە بەڕێز کاک ئەمیت هەڵکەوت بە ڕێوەبەری ئاسایشی کەرکووکەوە کرد کە ناوی ئەو سێ کەسەم پێدا خۆشبەختانە دوای نیو کاتژمێر بەرپرسی زانیاری ئاسایشی نارد بە دیکۆمنت و بە بەڵگەوە دەرکەوت کە ئەمانە باندێکی تیرۆریستن و لە دەرەوە شاری کەرکووک هاتنەتە ناو شاری کەرکووک و بە ماوەیەکی زۆرە ئەمان چاودێریان ئەکەن. دوای ئەوەی کە لێ لێکۆڵینێکی سەرەتاییمان ئەنجامدا، دیار بۆ ئەوانەیەکی کە حاڵی زۆر خەتەر بوو لەوێ مرد و دوۆیمشان هەر باری تەندروستی ناجێگیر بوو، بەڵام سێیەمیان باری تەندروستی جێگیر بوو، برینێکی سووک بوو. دوای ئەوەی کە بە بڕیاری بەڕێز پارێزگار و بەڕێز کاک لیوا جەمال ڕەوانەی لایەنی بەرپرسمان کرد بۆ لێکۆڵینەوە. دوای دوو کاتژمێر دانیان بەوە دانا کە باندێکی تیرۆریستین لە دەرەوە شاری کەرکووک و لە ناوچەی لە پارێزگای دیالۆ لە شارۆچکەی جەلەولاو هاتوون و ئەو بۆمبانەش خۆیان هەڵیان گرتووە بۆ وە کاری تیرۆریستی لە کەرکووک و دانیشی بەوە دانا ئۆتۆمبیلێکی کەیەی بارهەڵگر کە پڕ لە تێنتیە بۆ ناو شاری کەرکووک دانێراوە بتەقێتەوە. دیار بوو لەلایەن هێزە ئەمنیەکان و ئاسایشەوە ئەو ئۆتۆمبیلە دۆزرایەوە و خۆشبەختانە پوچەڵ کرایەوە. دیارە ئەمانە لە تۆڵەی ئەوە دیارە پێشتری ڕەنگە بەرنامە ڕێژیان بۆ کردبێ لە کاتژمێر 1:45 دەقیقا پاشنیوەڕۆ ئۆتۆمبیلێکی بارهەڵگری ئیسکانیا لەبەردەم بەڕێوەبەرایەتی هەواڵگری شاری کەرکووک تەقیەوە. لە کاتی تەقینەوەکەدا بئێمێک سێ تیرۆریستی تیابێ، ئەو تیرۆریستانە ئەگوازێتەوە ئەم بەرەوە بەرامبەری هەواڵگری کە ئەم بینایە و ئەم ئیماریەیە کە ئێستا قسەی لێ دەکەین ئیماریەیەکی گەورەی و چەند نهۆمێک پێکهاتووە ئەو تیرۆریستانی گواستۆزبووە بۆ ئێرە بۆی لێرە شوێنێکی بەرزە و کۆنترۆڵی ئەم ناوچەیە بکەن و نێڵێن هێزە ئەمنیەکان فریای ئەو وەزە بکەون کە لە بەڕێوەبەرایەتی هەواڵگری تەقینەوە ڕوویداوە. لەو کاتیشدا دەستبەجێ ئێمە جەنابی پارێزگار و جەنابی بەڕێوەبەری پۆلیسی کەرکووک ئاگاداری کردن و فەرمانی کرد کە هەموو هێزەکان لە حاڵەتی ئامادەباشی بێ ئەو شوێنانیش کۆنترۆڵ بکەین کە ئەڕوانێتە ئەو ناوچەیە بۆ ئەوەی هاوڵاتیان سەلامەت بن و نەکاری تیرۆریستی تر ئەنجام بدرێن. دیارە لەو کاتەیە کە دوای تەقینەوەکە دیارە هەموو هێزەکان بەرەوە چوون، هێزەکانی پۆلیسی بەڕێوەبەری جێگری بەڕێوەبەری پۆلیسی کەرکووک کاک لیوا تۆرهان و هەروەها پۆلیسی قەزام ناحیەکان و ئاسایش و هەمان کاتشا بەڕێز کاک ئاسۆ مامەند بەرپرسی مەڵبەندی کەرکووک و کاکە ئەمیت هەڵکەوت بەڕێوەبەری ئاسایشی کەرکووک و کاک خالی شوانی ئەندامی پەرلەمان و کاک عەقیدە غەریب پۆلیسی لەیلان و مقەدەم محەممەد پۆلیسی شوان بە هەموو بۆ هێزەوە بەرەو بەردەمی هەواڵگری و بۆ چوونە ژوورەوە بنا هەواڵگری ڕۆشتن. بەڵام بەداخەوە دیارە ئەم تیرۆریستانی کە لەسەر ئەم عیمارەیە بوون بە قەناس تەقەیان کرد و یەکێک لە پاسەوانەکانی بەڕێز کاک ئاسۆ مامەند شەهید بوو و پۆلیسێکی کاک لیوا تۆرهان و هەروەها پۆلیسێکی قەزام ناحیەکانیش دەستبەجێ بریندار بوو و ئەفسەرێکشیان شەهید بوو. و دیارە دوای ئەوەی کە دڵنیا بوون کە ئەو ناو هەواڵگری بە هیچ شێوە کۆنترۆڵ نەکراوە و نەگیراوە و غەدرێکی گەورەیشە ئەگەر بوترێ دەستگای هەواڵگری کەرکووک و بەڕێوەبەرایەتی هەواڵگری کەرکووک لەلایەن تیرۆریستان و کۆنترۆڵ کراوە شتی وانەبووە. دوو تیرۆریست بیستوویان خەرق بکەن لە پشتەوە بێنە ناو هەواڵگریەوە، بەڵام ئەو هێزانی لەوێ بوون و ئەم هێزانیش کە ڕۆشتە بوون تەقیان لیان کرد هەرچۆ خۆیان تەقانەوە جگە لەو دوانی کە خۆیان تەقانێتەوە هیچ تەرمێک بە گولەی پۆلیس یان هیچ لایەنێک تەرمەکەی لەناو
هەواڵگریان نیە تاکە بوتریە بە گولەکوژاو خۆیان تەقانەتەوە. دیارە ئەمانی کە لەسەر ئیمارەکەشن بە قەناس و کۆنترۆلی ئەم ناوچەیان کردبوو، دیارە بۆ سەلامەتی گیانی هاوڵاتیان، بۆ ئەوەی کە هاوڵاتی زەرەرمەند نەبێەوە، یانزە هاوڵاتیش وەکو بارمتە لەم بینایە مابووە، بەڕێز جەنابی پارێزگار بڕیاری دا کە هێزەکانی عادە نەزەرێ بکەن و چواردۆری ئەو ئیمارێ بگرن و لە حاڵەتی ئامادە باشیە بن بۆی ئەوانە نەدەربچن و نەبشتوانن زەرە زیاتر بگێنن. بۆیە جەنابی پارێزگار بڕیاری دا کە هێزەکانی دژە تیرۆر داوا بکات بێنە ئێرە بۆ ئەوەی کە لێرە بتوانن ئەو هاوڵاتیانە هەم ڕزگارکەن و هەم ئەو کارە تیرۆریستیش نەمێنێ و لە هەمان کات شاهێزەکانی پۆلیسی ئامادە زۆر بیۆرانە زۆر بەچاکی داخلی تابقی یەکەم بوون و لەگەڵ هێزەکانی دژە تیرۆرە دوای ئەوەی کە بۆیان دەرکەوت تابقی چوارەمی ئەم بینایە مەلغوم کراوە و تیەنتی ڕێش کراوە بۆ ئەوەی کە کاتێک هێزەکان سەرکەوتن بتەقێننەوە و خەسارەت و زەرەرمەندێکی زۆر بوون. و لە هەمان کات شاهێزەکانی پۆلیسی فراکەوتنیش ئەوانیش لە پشتەوە لێ بن و هەموو هێزەکانی خۆشمان لێرە لە چواردەوری ئەم ئینە بووین بەڕێز کاک لیوا جەمال و کاکەلکەوت و هەموو ئەو کاک خەتاب و هەموو ئەو برابەڕێزانی کە باسمان کرد هەمویان ئەوجودیان نەبووە تاک و کۆتایی کارەکە و ڕاستە خۆش ئەم فەرمانە لەلایەن جەنابی پارێزگارەوە دەرەچوو بۆ هێزە ئەمنیەکان و بەداخەوە ئەڵێم هەندێک لایەن باسی ئەواکەن کە هێزەکانی دژە تیرۆر هێزێکی دەرەکی و دوور لە شاری کەرکووک هاتوونەتە ئێرە، بەداخەوە ئێڵێم هێزەکانی دژە تیرۆر ئەوە یەکەم جاریان نیە لە شاری کەرکووک کە ڕوبەڕووی هێزە ئەو هێزانە ئەو تیرۆریستانە بنەوە کە لە شارەکە یانی ئەمنیەت و ئاسایشی شارەکە تێک بدەن و دەیان چالاکیان لەم شارە کردووە، دەیان تیرۆریستیان گرتووە، دەیان خەڵکیشیان ڕزگار کردووە. و ساڵی پاریشەر هێزەکانی دژە تیرۆر کە لە سلێمانی و مناڵێک ڕفێنرا برایە بەغدا حکومەتی مەرکەزی بەو هێزەی نەودەمە هێزێکی دەرەکیە بەڵکو بە سپاسی شەوە پێخۆش بوو کە ئەو تیرۆریستانیان دەستگیر کرد و ئەو منداڵیان ڕزگار کرد. و چەندین جاری لە پارێزگای مۆسڵ و شوێنەکانی تریش دژە تیرۆر دەوری باڵا و جوانیانەوە ئێمە وەکو هێزە ئەمنیەکان شانازی بەو هێزە منەزەمە ڕێکخراوە ئەکەین و توانیان ئەو یانزە هاوڵاتیە ڕزگار بکەن و نەشتێڵێن یەک کەسێک برینداریش ببێ و پەنجەیەکیان خوێنی لێبێ و ئەو تیرۆریستانیش دیارە بوون دوانیان خۆیان تەقان و سێمیش کوژرا و لێکۆڵینەوە دەوبارەوە بەردەوامە ئێمە لێرەوە ئەڵێین وەکو هێزە ئەمنیەکانی کەرکووک سپاسی هەموو هێزەکانی دژە تیرۆر ئەکەین و سپاسی ئەو هێزانیش ئەکەین بەشداریەوە جەنابی پارێزگاریش کە سەرۆکی لژدەی ئەمنیە بڕیار و قەرارەکان ئەگەڕێتەوە بۆ جەنابی و لەبەر بەرژەوەندی شاری کەرکووک بڕیاریدا هێزەکانی دژە تیرۆر بێتە ئێرە. ئەوانە بەپێی ئەو زانیاریان تا ئێستا لە بەردەستی ئێمەیە شەش کەس بوونە، سێ تیرۆریست لەسەر لەنا ئەم بینایە بۆ لە قاتی سەرەوە و دوو کەسیشیان لە پشتۆ خۆی تەقان بۆ یستوی داخلی بەڕێوەبەلاتی هەواڵگری بێ و کەسێکی یەکەمیش بە لوەریەکە و خۆکوژی وە کەواتە شەش کەس. ئەمە ئامادە بووینە هەلیکۆپتەر بێنین و ئەو تیرۆریستان ڕزگار بێت بەبێ ئەوەی هیچ گیان هاوڵاتیان بدرێ، بۆچی ئێوە ئامادە نەبوون هاوکارەکانی ئۆپراسیۆنەکانی دزدە قبول بکەن؟ جەنابی پارێزگاری کەرکووک ئەوە نییە سقەی بە هێزە ئەمنیەکانی ئێرە نەبێ و جەنابی پارێزگاری کەرکووک بۆی هێزەکانی دژە تیرۆر ناو بەهاوکاری هێزەکانی ناوخۆ و هێزەکانی پۆلیسی ئامادە کات ئیقتحامی ئێرەیان کرد و هەمووشمان بەشدار بووین لەوە مەبەستی ئەوە بوو کە خەڵکی کەرکووک زەرەرمەند نەبێ و ئەو هێزە نیەتە ناو شاری کەرکووکەوە بە شێوەیە کە مەتفە یەکان سارووخەیە بەکار بێنن هاوڵاتیان زەرەرمەند بن. و من لێرەیشەوە ئێڵێم ئێمە سوپاس یەکەین ئەگەر وەکو هاوکاری بڵێ، بەڵام ئەگەر وەکو تەحەدا بڵێ با ئەو پارێزگاری لە هەویجە و زاب و عەباسی و ڕەشاد بکات کە ڕۆژانە کاری تیرۆریستی تیا ئەنجامە درێ و ئەفسەر و پۆلیسی ئەو ناوچەیە بەدەست تیرۆریستانەوە ڕەزالاتێتی بە ئەوێ کۆنترۆل بکە ئەو سەباسی ناوشاری کەرکوو بکە. قام خەمیتی قەزای داخۆک بگیرێ تۆ سەرویسەکەمان دەسەر ئەمەیە کەرکووک کردە ئامانج لەم مەحەلە و لەم ناکەی عێراقە سەری معادلەندەکەی عێراق بکەی بە تاکید بە مەتەواویش نابێت.